Herkese selamlar. Ben Dünya Hindal, Yaşa Dil Merkezi'nden Türk dilinin öğretmeniyim ve hep birlikte Türkçe öğreneceğiz. بەڵێ من دنیام لە گەشە سەنتەر مامۆستای زمانی تورکیم و هەر هەموومان بەیەکەوە فێری زمانی تورکی دەبین. با دەست پێکەین کەواتە üçüncü ders واتە وانەی سێیەم. Selamlaşma ve hal hatır sormak. سڵاوکردن و هەواڵ پرسین. واتە ئەو ئامرازانەی کە بۆ سڵاوکردن و هەواڵ پرسینی کەسەکان بەکاردێت چنە ئێستا لێرە هەموومان نووسیوە. Selamlaşma واتە سڵاوکردن. Merhaba واتە سڵاو. Merhaba واتە سڵاو. دیقەتی سەر خوێندنەوەکەشم بدەن کە بزانن بە چ شێوە دەخوێندرێتەوە. Merhaba واتە سڵاو. İyi günler واتە ڕۆژ باش. İyi günler واتە ڕۆژ باش. İyi akşamlar شەو باش. İyi akşamlar شەو باش. Hoş geldiniz بەخێر هاتن. Hoş geldiniz بەخێر هاتن. Evet merhaba birini görürsen dışarıda merhaba dersin. واتە کەسێک ببینی لە دەرەوە پێی دەڵێی سڵاو. İyi günler واتە گوتمان ڕۆژ باش. Bir yere gidiyorsun ve karşıladığın kişiye iyi günler dersin. واتە کە دەچیتە شوێنێک بەر کەسێک دێتە بەرامبەرت واتە لەگەڵ کەسێک یەک دەبینن پێی دەڵێ iyi günler واتە ڕۆژ باش. تەبان ئەوە بۆ کاتی ڕۆژ بەکارد یعنی لە بەیانی هەتا نیوەڕۆ ڕۆژ باش بەکاردێت. İyi akşamlar واتە شەو باش ئەویش بۆ کاتی شەوان بەکاردێت لە دوای مەغریب بۆ تاوەکو درەنگی شەو iyi akşamlar بەکاردێت واتە شەو باش. Hoş geldiniz. یەکێک کە دێت بۆ ماڵتان ئەو بەخێرهاتنی ئەو کەسە دەکەی پێی دەڵێی بەخێر بێن. Hoş geldiniz واتە بەخێر بێن. بەڵێ merhaba گوتمان دەکا سڵاو. Merhaba سڵاو. Hoş geldiniz بەخێر بێی بەخێرهاتن دەکات. Merhaba Murad واتە سڵاو مراد. بەڵێ یعنی کە سڵاو لە کەسێک دەکەی ئەگەر ناوەکەی بهێنیت دەڵێی سڵاو لەو کەسە. مەسەلەن لێرە ئێمە دەڵێین merhaba Murad واتە سڵاو مراد. Merhaba arkadaşlar سڵاو هاوڕێیان واتە دەچێ بۆ چاوپێکەوتن لەگەڵ هاوڕێکانت arkadaşlarını görmeye gidiyorsun. O zaman onlara dersin ki merhaba arkadaşlar واتە سڵاو هاوڕێیان. باشە واتە کە دەچیتە شوێنێک لەگەڵ هاوڕێکانت یەک دەبینن ئەو کاتە ئەو شتێک کە دەیڵێی merhaba arkadaşlar واتە سڵاو هاوڕێیان. یان دەتوانی شتێکی تریش بەکاربهێنی herkese selamlar کە تازە منیش بەکارم هینا لە سەرەتادا گوتم herkese selamlar واتە سڵاو لە هەمووان. ئەوەش هەمان شتە. Hal hatır sormak واتە کە ئەمە ئەو کەسە دەبینین چۆن یعنی لەو کەسە دەپرسین چۆنی باشی ئەحواڵت ئەو شتانە دەپرسین. Nasılsınız واتە چۆنن. شتێکی لێرە لە زمانی تورکی ئەگەر کەسێک هاوڕێ و خزم و ئەوانە ئەتیادی بە کەسەکە دەڵێ چۆنی واتە nasılsın پێی دەڵێ. بەڵام ئەگەر کەسەکە نەناسراو بی وەکو ئێمەش دەڵێین ئێوە چۆنن بە یەک کەس دەڵێن ئێوە چۆنن ئەگەر نەیناسن. لێرەش nasılsınız واتە چۆنن. İyi misiniz واتە باشن. پرسیار لە کەسەکە دەکەی iyi misiniz یعنی باشن. Nasılsın iyi misin چۆنی باشی واتە ئەو دوێی سەرەوە ئەوانە بۆ کەسێکی نەناسراو بەکاردێ یاخود ئەو کەسانەی کە لە شوێنی کار وەکو بەڕێوەبەر ئەوانە پێیان بەو شێوەیە بەکاردێتن بۆیان. Nasılsınız iyi misiniz.